بسم الله الرحمن الرحيم. وبشرناه بإسحاق نبيا من الصالحين. وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين. محەممەد باندر خدرا، خەرچی حەریرم. نزیکی لە ساڵی 2010 دەستم بە قورآانی پیرۆز کرد. انشاءالله حساب کە انشاءالله 7 ساڵە بە قورآانیەوە تا تەواوم کرد، الحمدلله. یان ڕۆژانە خۆمان دێ کرد، وەڵا لۆ ینی فی سەبیل هەندام یان نزیکی ڕۆژ هەبوو 7 زوو 6 زوو ئەمن ینی ڕۆژانە مڕاجعەم هەبوو فی سەبیلە، بەس ینی زوو تەواو بووم، زوو لەبەرکەم. ئەمن فەرحان باندڕ خدر نیعمەت سوورتی لە حەریر، لە ساڵی 2010 دەستمان بە خوێندنی قورآن کردووە، واتە 7 ساڵ، لەگاتە 7 ساڵ، 4 ساڵ و نیویش لەکن مامۆستا مەلا وەعدوڵا پێش نوێژ و دارخوێنی مزگەوتی سەڵاحەدین ئەیوبی و بەڕێوبەری سەنتەری خێرخوازی لەکن مامۆستامان خوێندە، لە پاشان لەکن مامۆستا نێچیرمان خوێندە. خوای گەورە پاداشتی بە خێری بداتەوە. داوا لە خوای گەورە ئەکەم، خوای رب العالمین، ئەمن یعنی هیچ شتێکم پێ ناکرێ، بەڵام داوا لە خوای گەورە ئەکەم، پاداش لای خوای گەورەیە، خوای رب العالمین پاداشتی مامۆستا مەلا وەعدولای بداتەوە لەسەر ئەو خزمەتەش. بەڕاستی جێگای شانازیانی کە مامۆستا وانە خزمەتی مەی کردیە. مە زۆر لە مامۆستای مەمنونین، زۆر لە کاک نێچیر مەمنونین، خوا خێریان بنووسی. ئەو مامۆستایی کە ئێمەش بووینە واستا هاتینە مزگەوتێ، مامۆستا مەلا فەرسەت بوو. خوای گەورە ئەجر و پاداشتی ویش بداتەوە لە دنیا و لە قیامەت، ئەو خزمەتکردنە بۆیان بکاتە زاد و زەخیرەی قیامەت ئینشاءالله. دیارە کاک مەلا محەممەد و کاک فەرحان دوو تەلەبەی حافظ قورئانن، لەوەتەی 7 ساڵە تەلەبە من بوونە. دیار تەلبەی زۆر زیرەک و لێهاتوون، هەروەها لە سەنتەری هەری بەشداریان کردووە، لە ڕووی تەزیدەوە زۆر پێشکەوتون، الحەمدلله. ئێستا ئەو ئاهەنگە بەبوونەی ئەوانەوەیە. توانان زۆر باش، الحەمدلله. لە پێشنوێژە زۆربەی کاتەکان پێشنوێژ ئەکەن لێرە، الحەمدلله. توانان زۆر باش بوو، زۆر زیرەک و لێهاتووشن لە ڕووی تەزیدەوە. ئەو دوو گەنجە کەمەندامە کە هەردووکیان حافظن، برای یەکترینە، لە خلالی 7 سار، نزیک 7 سار ئەوانە بەڕاستی قورآانی پیرۆزیان توانیان دوای ئەو هەموو مەئەسات و کار، یعنی ماندبوون و ئێشوژانەی کە بەڕاستی لە بۆوان یعنی ئازارێکی گەلێک زۆری هەیە قورآن لەبەرکردن، لە ماوەی ئەو زەمەنە دوور و درێژە نزیک 7 ساڵەکە کە ئەوان یان ڕۆژانە هاتووی سەنتەری لەبەرکردنی قورآانی پیرۆزەکەن لە شارۆچکەی لە شاری ناحیە حەریر، ئەوان بەڕاستی توانیان یعنی دوای ئەو ئێش و ئازار و ماندووبوون و چکە لە بۆوان زۆر زۆر زەحمەتە هاتوچۆکردن، بەڕاستی لە بۆ هاتوچۆکردن لە بۆ سەنتەری قورآن لەبەرکردن. وەروەها وێڕای دەستخۆشیمان لە هەموو ئەو مامۆستا و هاوکارانەی کە بوونەتە هاوکار لە بۆ ئەو هەردوو مامۆستا بەڕێزەی کە توانیان قورآانی پیرۆز لەبەر بکەن، وەروەها دەستخۆشی لە دایک و باوشی ئەو دوو حافزانی قورآانی شەکەین. لە ساڵی 2007 کە ئەو مزگەوتەمان ئیفتتاح کرد، هەستان بە داواکردن و ڕێخۆشکردن بۆ ئەو دوو گەنجە بەڕێزە کە کاک مەلا محەممەد و کاک مەلا فەرحانن، داوام لێکردن کە بێن قورآن لەبەرکەن و حفزی قورآن کەن، لەبەرەوەی نابینا بوون. ئەوانیش الحەمدلله وڵامێکی چاشیان هەبوو و ئامادەیەکی باشیان تێدا بوو، بەشداریان کردو و زۆر ماندوو بوون و زۆر هەولیاندا. طبیعی ئیجازەدانی قوتابی لای ئێمە وەکو سنتەری ئێمە ئەوەیە کە دەبێت تەمان 6 قۆناغە، هەر قۆناغە 5 زوو، هەر قۆناغێکا کە 5 زووی لەبەر کرد ئەوە ئیمتیحانی دەکەین، هەر 5 زووەکەی دەرەجەکانی بۆ دادەنێن، هەم دەرەجەی حفزەکەی، هەم تەجویدەکەی، هەم ئیتقانەکەشی، ئەوە هەر یەکە و دەرەجەی خۆ لەسەرە. اینجا لە کۆتایی دەرەجەکان هەمان کۆ دەکەینەوە. ئینجا ئیمتحانێکی گشتی پێ دەکەین لە کۆتایی قۆناغی شەشەمدا، واتە هەر سی جزئی کە لەبەر کرد حفظی کرد، ئەو کاتی دەرەجەکەی سی جزوەکەی لێدا دەین و ئیجازەشی دەینێ. ئیجازەکەی ئێمەش تەنیا ئیجازەی حەفسان عاسم، هیچی دیکە نییە. مۆبایلی نوێ نەبوو، جارە ببێ مۆبایل بوون نیو ئایەتی نەخوین، یعنی خەتەکی نەخوین، سێتار کەلیمەی نەخویندن. تا ئاخیرێ مۆبایلین پیا کرد، یەک دوو flash memory ن کڕین، کەلکی نەبوو. لە ئاخیرێ چەند کرد مۆبایلین کڕین، لەکن مامۆستا مەخوین. وەکو نمونە ئەتۆ ئاەتەشی لۆ من دوو هەلا ئەخوینیەوە، ئەمنیش لەبەرەکەم لۆ تو سبەی خوینمەوە، ئەتۆ ئاەتەکە دیکە پەم لەبێ ئەو هاتات مارێ پەم باێ مڕاجعەکە مڕاجعەم دەکردەوە. دەستخۆشی لەو کەسانەکەم کە یعنی زۆر دەگەڵماندی بووینە، دەستخۆشی لەو مامۆسانەکەم کە زۆر یعنی هیلاک بووینە دەگەرە منوان، زۆر توانان دایتە بەرەخۆ کە من یعنی هەموو قورآانی لەبەرکەم. انشاءالله دەستخۆشیان لێکەم، خوای گەورە ئەجر و پاداشتیان بدات لە دنیا و لە قیامەت انشاءالله. دەستخۆشی لە دایک و بابی خۆشەکەم کە زۆرم لەگەڵ ماندی بوون، زۆر یعنی هیوایەتیان بۆ ئەمن قورآانی پیرۆز لەبەرکەم، یعنی زۆر هیچ مزگەفتم لێ دوور بوون، یعنی وەختی خۆ بە مزگەفتینەوە کە لە کنەمە نەکرابووە، یعنی مزگەفتەش بڕێک نێزیک بوو، بەس هەندە هەندەش نێزیک نەبوو کە من یعنی لە توانامدا نەبوو بسم، یعنی دەبی لایەکم دەگەدا بە دەستم بگریتن، ئەویش یعنی برایەکی وەم نەبوو کە هیچ کەسم نەبوو کە دەستم بگریتن ڕۆژانە بمبەتن، یعنی بمبەتە مزگەفتێ. وەڵا الحمدلله تا مزگەفت لێرە کراوە لە خوای بەزیادی، یعنی ئەوە لۆ من شەشی زۆر زۆر باش بوو ئەو مزگەفتە، ینی بەڕاستی ینی شتەکی زۆر زۆر باش بوو لە من کە ئەگەر بەو مزگەفتەی نەبانی من لەم توانامدا نەبوو ینی قورئانی لەبەرکەم. لە ئێستا الحمدلله لەبەرم کرد، ئەتوانم بەخوا بچمە مزگەفتی الحمدلله، کەس یارمەتیم نادەتن و الحمدلله لە خوای بەزیاد.